چاوگێڕانێک بەسەر پێگەی کۆماری ئیسلامیدا. بێنزمی و ئەنەرشی زاڵ بەسەر پەیوەندی سیاسی و کۆمەڵایەتی دنیای ئەمڕۆدا بەتایبەت لە ڕۆژهەڵاتی ناوەڕاست، ئەگەرچی مۆری قەیرانی دنیای سەرمایەداری بە نێوچاوانەوەیە، بەڵام لە هەمان حاڵدا باس لە شەڕ و کێشەی مەحفەلە گەورە و چکۆلەکانی سەرمایەداری بۆ دابینکردنی نزامی جێی سەرنجی خۆیان لە ناوچەکەدا دەکات. باسێکی پڕ لە کارەساتی ئینسانی کە لەم ساڵانەی دواییدا لە وڵاتانی ناوچەکەدا بینیمان. شاهد بوونکە چۆن خەڵکێک کە بۆ دابینکردنی ژیانێکی ئینسانی بە دوور لە ڕەنج و ئازار لە خیابان و مەیدانی شارەکاندا هاواریان دەکرد، بەڵام چۆن وەسیلە و ئامرازی دەستەبەرکردنی داواکاریەکانیان بەدەستەوە نەبوو، وا خاوەنی تەشکیلات و سازمانیابی پێویست و دیمەنگای سیاسی ڕوون بۆ دەستڕاگەیشتن بەخواستەکانیان نەبوون، دەنگیان بە هیچ کوێ نەگەیشت، بوونە قوربانی و یاریکەرانی تری مەیدانی سیاسی لە جەریاناتی کۆنەپەرستی مەذهەبیەوە بگرا تا ژنرالەکانی ئەرتەش بۆ پاراستنی نظامی سەرمایەداری لا مەترسی هێرش و ئاخێزی شۆڕشگێڕانەی جەماوەر هاتنە مەیدان و باڵوگۆڕی دەسەڵات لەسەرەوە خەڵکیان پەراوێز خست. ڕژیمی کۆمار ئیسلامی یەکێک لە بازیگەرانی ئاڵوگۆڕەکانی ناوچەکەیە، بازیگەرێکە لە خزمەت بە سەرمایەدا شۆڕشێکی گەورەی ئەساسەن بەهۆی ئامادەنەبوونی چینی کرێکار و خەڵکی وەگیان هاتوو تووشی شکست کرد. قوربانیەکی زۆری لە ئینسانەکان ئەستاند و ژیانی زۆر بەشیانی بەرەو نابودی برد و ئێش و ئازاری لە ژیانی خەڵکدا کردە ئەمریکی ئاسایی. ڕژیمی کۆمار ئیسلامی هەل لە هەوڵەوە بە پشتبەستن با سیاسەتە پان ئیسلامیستیەکانی و دواتر بە پێداگری لەسەر سیاسەتی بوون بە هێزێکی ئەتۆمی هەوڵی دا بشبێتە هێزێکی بانتری ناوچەیی تا بەڵکو بتوانێ لەم ڕێگایەوە بەسەر قەیرانە نێوخۆیەکانیدا زاڵ بێت. سیاسەت و کردارەکانی یاریکەرانی مەیدانی ئەو ئاڵوگۆڕە سیاسیانێکە بە زۆری باش شاراوەیی و لە پشتی پەردەدادا دەڕێژێن، بە تێپەڕبوونی کات زیاتر ماهیەتی دزێوی خۆیان دەردەخەن. ڕاستییەکەی ئەوەیکە حاکمیەتی کۆمار ئیسلامی لە هەمان دەورانی دەوڵەتی ئەحمەدی نەژادەوە بەم ئاکامە گەیشتە بوو کە لە بارودۆخ و ئەوزایەکداکە ناوچەکە پێیدا تێپەڕ دەبێت، کوتانی دەهۆڵی سیاسەتی هەستەیی و دژایەتی لەگەڵ زەمین و زەمان لە ناوچەکەدا نەک هەر هیچ ئاکامێکی نییە، بەڵکو ئەگەری ئەوە هەیە کە لەم بشێوی سیاسی ناوچەکەدا سەری نظامی ئیسلامیش بەبا بدرێت. سیاسەتەکانی دەوڵەتی ئەحمەدی نەژاد تاریخ مەسرەفیان کۆتایی هاتبوو، وام سیاسەتانە نەیان دەتوانی بگەنە فریای کۆمار ئیسلامی. نیازیان بە تیمێکی دیکە هەبوو کە بتوانێ نەرمشی قارەمانانە بەکردەوە دەربێنی. هاتنە سەرکاری دەوڵەتی ڕۆحانی ئارایشێکی سیاسی حکوومەتی بۆ وەڵامدانەوە بەم پێویستیە بوو، بەڵام تیمەکە بەگرتنە پێشی سیاسەتی ئەعتدال بۆ گێڕانەوەی هیوا بە درێژەی حەیاتی ڕژیم دەستی بەکار کرد و ئەمڕۆ دوای تێپەڕبوونی زیاتر لە ساڵێک توانیوێتی لە ڕاستای سازێش لەگەڵ ئامریکا و ڕۆژاوا کۆمەڵێک هەنگاو هەڵبێنێتەوە. ئاکامێک کەوێ دەچێ هێشتا دەڵەمە بن، بەڵام لە هەر حاڵدا ڕاستییەکەی ئەوەیکە فیعلەن کەس باسێک لە بژاردەی نظامی لە دژی ئێران ناکات. کەمتر باسی کۆمار ئیسلامی وەک یەکێک لە میحوەرەکانی شەرارەت و هۆکاری ناسەقامگیری لە ناوچەکەدا دەکرێت. خەبەرێک لە توندبوونەوەی گەماروی ئابووری نوێ نییە. بە پێچەوانە کۆمار ئیسلامی لە عێراق و ئەفغانستان هاوتەریب لەگەڵ سیاسەتەکانی ئامریکا دەجوڵێتەوە و ئۆباما دڵنیایی ئەدات کە ئێران مەترسی نییە بۆ سەردەوڵەتانی ڕۆژاوایی لە ناوچەکەدا. ئاکامیان بارودۆخە بەرگرتن لە توندبوونەوەی گوشاری تەحریمەکان، ئازادبوونی بڕێک لە سەرمایە بلۆکەکراوەکانی ئێران، کەمکردنەوەی گوشارە دەرەکیەکان و کارکردەکەی لە نێوخۆی ئێراندا بۆ تیمی ڕۆحانی و بەهێزبوونی ئەم تیمە لە شەڕ لەگەڵ باڵەکانی ڕەقیبدایە، تا ئەو جێگایەی کە توانیوێتی نەیارەکانی لە باڵی بەرانبەردا تا ئاستێک بخاتە حاڵەتی دفاعیەوە. لاگەری بەرەو پێشچوونی وتووێژەکان لەگەڵ ئامریکا و چارەسەربوونی قەیرانی هەستەیی دەتوانێت پێگەی ڕۆحانی و دەوڵەتەکەی لە بەرانبەر باڵی ڕەقیبدا بەهێز بکات و بیخاتە جێگا و شوێنێکی گونجاوترەوە. گومانی تێدانیە لە بەرەنگاربوونەوە لەگەڵ خەڵک ویست و داواکاریەکانیان خاوەنی وەها پێگەیەک نییە. بەم هۆکارە ڕوونواشکرایەکە دەوڵەتی ڕۆحانیش وەک باڵی ڕەقیب بەهۆی ماهیەتی سیاسەت و ئەمەلکردە ئابوریەکەی
ناتوانێ گوشاری سەرکوتو گوشاری بێبەشێ سیاسی و کۆمەڵایەتیەکان کەم بکاتەوە. ناتوانێ گرتن و زیندانی کردنی هەڵسوڕاوانی سیاسی و شەپۆلی ئیعدامەکان کۆتایی پێبێنی. کەوایە زەمینە عینیەکانی پەرەسەندنی ناڕەزایەتی کرێکاری و جەماوەری وەک خۆیان ماونەتەوە و ڕۆحانی سەرەڕای هەنگاونان لە ڕاستای سازش لەگەڵ ئامریکا هێشتا نەیتوانیوە مەترسی ئاخێزی جەماوەری لە کۆڵ ڕژیمەکەی بکاتەوە. ڕوونواشکرایەکە بەربەرەکانی کرێکار و زەحمەتکێشی ئەم کۆمەڵگایە لەگەڵ ڕژیم لەگەڵ شەڕ و کێشەی نێوان باڵەکان یەکجۆر و یەکماهیەت نین. ویستو داواکاری دابینبوونی ژیانێکی ئینسانی، ویستی دابینبوونی ئازادیە سیاسی و کۆمەڵایەتیەکان، داواکاری یەکسانی بە تەواوەتی ژن و پیاو و داواکاری کورتکردنەوەی دەستی مەزهەب لە ژیانی خەڵك هەر کامە و بە تەنیایی لەگەڵ مەوجودیەتی ڕژیمی کۆماری ئیسلامیدا لادژایەتیدان. ڕژیمێک کە لەگەڵ بەشکستکێشانی شۆڕشی کرێکاران و زەحمەتکێشانی ئێران بۆ دەستەبەرکردنی ئەم داواکاریانە بەدەسەڵات گەیشت، نەیتوانی ڕازی بێت بە دابینکردنی ئەم ویستو داواکاریانە و کەوتە دژایەتی کردنیان. ڕاستیەکەی ئەوەیە کە نیگەرانی جددی سەرجەم حاکمیەتی ئیسلامی لابەرەی خەباتی خەڵکە. دەوڵەتی ڕۆحانی و باڵەکەی با هەماهەنگی جەریاناتی ڕیفۆرمخوازی حکوومەتی لە هەوڵدا بوون و هەن کام نیگەرانیە بە ڕازی کردنی خەڵک بە چارەنووسێکی ڕەش کە بۆیان دیاری دەکرێت لە کۆڵ خۆیان بکەنەوە. هەوڵیاندا تا حاڵەتی سەبر و چاوەڕوانی لە لێو خەڵکدا پەرە پێبدەن. ئاشکراکردنی پەروەندەکانی دەوڵەتی پێشوو بەتایبەت لە بواری ئەو گرفتانەیکە لە بواری ئابووریدا بەدی هێنابوون، زەقکردنەوەی کۆسب و کارشکێنیەکانی تری ناوەند و ئۆرگانە حکوومەتیەکان بەشێک لەم سیاسەتانن. بەڵام بەسەرنجدان بەو ویستو داواکاریانەیکە کرێکاران و خەڵکی بێبەش ڕۆژانە خەباتی بۆ دەکەن و ڕیشەی لە ناخی ژیانی ڕاستەقینەی ئەواندایە، ناکرێ ئەم داواکاریانە و خەبات بۆ دەستەبەرکردنیان لە فەزای زاڵ بەسەر کۆمەڵگادا لابێی. ڕەوتی ڕوولەگەشەی خەباتی کرێکاران لەو یەک ساڵی دواییدا کە مانگرتنی شکۆداری کرێکارانی بەردیاسنی بافق تەنیا یەک نمونەیەتی دەرخەری ئەم ڕاستیەیەکە، کرێکاران هیچ کات تەسلیمی سیاسەتی سەبر و چاوەڕوانی دەوڵەتی ڕۆحانی نەبوون. بزوتنەوەی کرێکاری بەرەو ئەوە دەڕواتکە بە تۆکمەکردنی ڕیزەکانی هاوسەنگی هێزێکی نوێ بەسەر ڕژیمدا بسەپێنی.